لێشاوەکە دەستی پێکرد لێشاوەکە دەستی پێکرد لێشاوەکە دەستی پێکرد. تەنها بەرپرسانی دەسەڵات لە هەرێمی کوردستان لە بەرامبەر ئەم وێنە و ڤیدیۆ ناخهەژێنە بریندارکەرە ئازاربەخشانەی گەنجانی کورد، مناڵی کورد تا ئێستە بێدەنگیان هەڵبژاردووە. بەخوا ناڕێ لێرە بمرین. بۆ گەمپلینوس نی کتۆ نی ویجۆر. سەرۆکی حکومەت و جێگرەکەی بەرپرسیاری ڕاستەوخۆی ئەم نەهامەتییەن وەکو زەروو خوێنی ئەم میللەتە ئەمژن. لەم هەڵبژاردنەدا لە بیرمان دەبێت چۆن هەزاران گەنج لەبەر ستەمی دەسەڵاتداران سەری خۆیان بەرەو چارەنووسی نادیار هەڵگرت.